دوای بەدای سەردانی بەرز کاگلاهور شێخ زەنجی بۆ دەڤەری ڕاپەڕین هاوسەرۆک کاگلاهور ئێمە کە هاتین بۆ دەڤەری ڕاپەڕین دیار بوو لە میانەی سەردانی قەڵازێ مختاری سەید ئەحمەدان و خەڵکی تێخۆشەری ئەو دێیە خۆشەویستە داواکاری ئاوی خواردنەوەیان هەبوو ئێمە ئەوەمان وەکو دیارێکی یەکێتی وەکو هاوکاری جەنابی کاگلاهور و یەکێتی نیشتمانی کوردستان ئەوڕۆ بۆ هێناون و هەر ئەوڕۆ بۆی من هاتم لە نزیکەوە لەسەر داوای خۆشیان بەڕاستی و خۆشم مەبەستم بوو بێمە ئەو گوندە خۆشەویستە پڕ لە تێکۆشان و پێشمەرگەیە لە دەڤەری پشدەری خۆشەویست کە بێم لە نزیکەوە جملە هاوڵاتیانی سەید ئەحمەدان بێ و جملە مام و براو کەس و کارمان بێت لەو دێ خۆشەویستە بۆی لە نزیکەوە ئاگەمان لە کێشەکانیان بێت دوای سەردانەکەی کاک شێخ لاوەر هاوسەرۆکی یەکێتی نیشتمانی کوردستان بۆ دەڤەری ڕاپەڕین و پشدەر ئێمە چەند داواکاریەکمان پێشکەش کرد و کە ئەوڕۆ لەلایەن کاک ئارام قادرخەباد دەستخۆشێکی گەرمی لێ دەکەین کە سەردانی ئێمەی کرد و یەکێک لە داواکاریەکان کرا و زۆر زۆر سپاسی یەکێتی نیشتمانی کوردستان و هاوسەرۆکی یەکێتی نیشتمانی کوردستان دەکەین